کۆبوونەوەی ئەم جارە ئیسلامیەکان دەبێتە 5 جار کە کەسی یەکەمی هەرسێ حیزبەکە تێیدا ئامادە دەبن. لە چەند ڕۆژی داهاتوو بڕیارە جارێکی دیکە هاوشێوەی ئەم دانیشتنە ئیسلامیەکان کۆ ببنەوە. ئەندامێکی مەکتەبی سیاسی بزووتنەوەش باسی چەند خاڵێک دەکات و پێی وایە ئەگەر یەکێکیان بڕیاری لەسەر نەدرێت پێویست ناکات چیتر کۆ ببنەوە. هەموو کۆبوونەوانە خەریکە لە سنوور دەرچێت. پێویستە لە دەرفەتێکی زەمەنی دیاریکراودا لەسەر یەشی لەو خاڵانە ڕێگ بکەوین. بۆ نمونە یەک حیزبی هاوبەش یان لیژنەی کاری هاوبەش یان یەک لیستی هاوبەش. ئەگەر ناشتوانین ئەمانە بکەین با ئەم کۆبوونەوانە کۆتایی پێبهێنری. پێشتر باسی پێکهێنانی سەرکردایەتیەکی هاوبەش لە نێو ئیسلامیەکاندا کراوە. یەکگرتوو نایشارێتەوە 80% کارەکان تەواو بووە. ڕەنگە لەم کۆبوونەوەیە سەرکردایەتی هاوبەش پێک بهێنرێت. سەرکردایەتیەکی موحد دروست بێ بۆ بڕیاردان لەسەر ئەو قەراراتە سیاسیانەی کە ئەدرێ، بڕیاردان لەسەر ئەو هەنگاوانەی کە لە ئایندەیە ئەدرێ. ئەگەر ئەو قیادەیە هەیە لە واقعایە، بەڵام نەبووە چۆنەڵی حاڵەتێک کە بە جددی پێبووترێ قیادەیەکی ئیسلامی کە قیادەی ئەم ڕەوتە ئیسلامی لە کوردستان بکات. کۆمەڵی ئیسلامی قسەکانی ڕێک پێچەوانەی یەکگرتوون. ئەوان باشکرا دەڵێن هیچ باسی سەرکردایەتی هاوبەش نەکراوە، بەڵام ئەگەر پێشنیازێک ڕای زۆرینەی لەگەڵ بێت ئێمەش لەگەڵی دەبین. تا ئێستا باس لەوە نەکراوە کە سەرکردایەتیەکی هاوبەش بڕیار بدرێ یا دیاری بکرێ، بەڵام ئەگەر بە پێویست زاندرا بە زۆرینەی دەنگ بڕیاریان لەسەردا ئەوە دەکرێتە بڕیار. ئێستا یەکگرتوو و بزووتنەوە ئیسلامی دڵیان بۆ خۆشە. بۆ هەڵبژارنی داهاتوو ئیسلامیەکان بە یەک لیست داب بەزن، بەڵام وەک ئەندامەکانیان باسی دەکەن کۆمەڵی ئیسلامی ڕەتی کردۆتەوە بە هیچ شێوەیەک لەگەڵ پێکهێنانی لیستی هاوبەش نییە. نزیکەی ساڵێکە ئیسلامیەکان کۆبوونەوە و دانیشتن دەکەن بۆ ئەوەی ئەو پرۆژەیەی بە ناوی ئیسلامی هاوبەش چاندویانە هەتا زووا بەرهەمەکەی بخۆن. بەڵام لە نێوخۆی ئیسلامیەکانیشدا تێڕوانینی جیا هەیە و بزووتنەوەی ئیسلامی پەیامێکی یەکلاکەرەوە بۆ یەکگرتوو کۆمەڵ دەنێرێت و پێیان دەڵێت ئەگەر ناگەینە ئەنجام با ئیتر بەس بێت، چیتر خەڵکی بە خۆمانەوە مەشغوڵ نەکەین. گۆرانشاخەوان، کوردستان 24، هەولێر.